من کێشەی ئەوەم هەیە هەر کەسێک بڵێ ئەو نەخۆشیەم هەیە منیش ئەڵێم هەمان نەخۆشیم هەیە یەکسەر سەردانی دکتۆر ئەکەم ڕۆژی وا هەیە دوو دکتۆر ئەکەم هیچیش نیە ئێستا گەیشتومەتە ئەوەی ئەڵێم شتێک لەناو قوڕگمدا خڕ بووە لە ترسا ناوێرم نان بخۆم بە هیوای ئەوەم ئیشەڵا خوا گیان شیفات بدا ئەم حاڵەتانە حاڵەتی دڵەڕاوکێیە کە ڕەبتە بە نەخۆشیەکانەوە واتە ئێمە پێی وترێ illness and anxiety ئەو حاڵەتە حاڵەتێکی باوە هەیە لە بەینی خەڵکیدا ئێمە لێرەیا زۆر نەخۆش ئەبینین کە دووچاری ئەوە بووە دڵەڕاوکێیەکی زۆر زۆری هەیە ئەو دڵەڕاوکێیە شتێک نییە کە بە دڵنەوایی دەوروبەرەکەی یان دڵنەوایی دکتۆرێکی بەڕێز قایلی کا ئەو کەسە سەیرەکەی نەء هەر لە مێشکیا شتێکی تر زیندوو ئەبێتەوە ئەڵێ هەڵبەتە من سەڵەسە ئەو نەخۆشیەم هەیە ئەچێ سەردانی دکتۆری تر ئەکا ئەچێ سەردانی تاقیگە و خەستەخانە و شوێن نامێنێ کە ئەم کەسە ڕووی تێ نەکات تەنانەت حەتا هانا و پەنا ئەباتە کەسانێک کە مەسەلەن خوا خوایەتی خوا خوایەتی پێی بوترێ کە تۆ نەخۆشیەکی قورست هەیە ئەڵێ ئەی من چیە ئەم هەموو دەرکەوتانە تیامە دەرکەوتەکەی هۆکارەکەی جەستە نییە، جەستەت لە خوا بەزیابێ پاکە، بەڵام ئەوەیە جەنابت ئەم دڵەڕاوکێیە گەیشتۆتە دەرەجەی وەسوەسە، واتە جەنابت وەسوەسەی نەخۆشی ئەگریت، وەسوەسەی ئەوە ئەگریت کە من کێشەیەکی جەستەییم هەیە، ئەو کێشەیە دکتۆرە بەڕێزەکە ناتوانێ دیاری بکا بۆم، یان لە ئێستادا دەرنەکەوتووە تیاما بە جوانی بۆیە دکتۆرەکە نایدۆزێتەوە. لە هەنێ حاڵەتیشدا دەچێتە بابی وەهمەوە، هەنێ کەسی بەڕێز هەیە واهیمەی نەخۆشی ئەبێت، وەهمێکی سەڵەسە کە قابلی موناقەشە نییە کە ئەو کەسە لێتی قبوڵ ناکا کە پێی بڵێی تۆ هیچت نییە، نا بە عەکسەوە ئەڵێ نە من وامە و وامە و وامە و تۆ هیچ نازانیت. پێویستی بە ڕاوێژ و سەردانیکردنی پسپۆڕی پزیشکی دەروونییە بۆ کۆنترۆڵکردنی حاڵەتەکە. سمارت وەرچەرخانە.